بەرهەمێکی جوانە زۆر زۆر چومە سپاس. ناو قوڵاییەوە چونکە لێرەشەوە گوێ بە تەواوەتی گوێم لە بەرهەمەکە بوو من. ڕاست دەکەی ڕاست دەکەی سپاس مەمنون. چۆن ئەم بەرهەمە دروست بوو کاکە ڕکان؟ هەڵبەت ڕاستیەکەی ئەم تێکستە لە سەرەتایا بڕیار نەبوو بۆ تووشبوویەکی نەخۆشی شێرپەنجە بێت تەنها شعرێکی عاشقانە بوو و دڵنیایی بوو بۆ بەرامبەرەکەت کە ترسی ئەوەی نەبێت جێی بێڵی ترسی ئەوەی نەبێت باش نەبی بۆی ترسی ئەوەی نەبێ کۆتایی دروست بێ بەڵام لە کاتی دانانی ئاوازەکەیا بۆی ئیحساسێکی قوڵترم بۆ دروست بوو هەڵبەت غەمگینیەکی زۆر زۆر لە ئیحساسما هەبوو کە ئاوازەکەم بۆ دانا بۆیە بیرم کردەوە ئەمە ببەستمەوە بە بە نەخۆشیەکەوە کە بەداخەوە ئێستا لە زۆربەی خانەوادەکانا دانەیەکی تیایە یان چەند دانەیەکی تیایە و هەموومان معەڕەزین بۆ تووشبوونی بەڕاستی و شتێکی بەرچاو و بەربڵاوە هەر بۆیە بڕیارما بیبەستمەوە بۆ وەکو وەفایەک بۆ ئەو نەخۆشانە وەکو پشتگیریەک وەکو ئەوەی کە ترسیان نەبێ وەکو ئەوەی کە دووبارە دەست پێ بکەنەوە چیرۆکی ئەم با بڵێین ڤیدیۆ کلیپە لە کۆتاییا بەرەو ئەرێنی ئەڕوا بەرەو باشی ئەچێ خانمەکە ئەچێتەوە سەر ژیانی خۆی تاکو پاڵپشتیەک و با بڵێین هینێک بێ بۆ هەموو نەخۆشەکان کە دووبارە ئەوانیش ئەتوانن ژیان بکەنەوە و خۆیان تەسلیم نەکەن خۆیان بەدەستەوە نێن. تێکستەکە هی کێیە؟ تێکست و میلۆدەکە هەردووکی خۆم دامناوە کاری arrange و میکس و mastering ی کاک دیاکۆ خالقی بۆی کردووە وێنەگرتنی کاک ئاراس کاک ئاراس بۆی کردووە هەڵبەت با بیرم نەچێتەوە کاک ئاراس ناوەکەی باوکیم بیرچەوە بەڕاستی بەس ڕێز و سڵاوم ڕێز و سڵاوم بۆی گەنجێکی ئەکتیڤە ئەوە چیرۆکەکەی بوو. زۆر باشە ئەوە چیرۆکەکەیەتی ئینجا خۆی پێش چیرۆکەکە تێکستەکە خۆت نووسیوتە بەڵێ. کەواتە ئەمە لە تەواوی با بڵێم کارەکە هی خۆتە بەڵێ. هەم تێکستەکە و هەم ئاوازەکەشی. بەڵێ هەموو گۆرانیەکان هەر سێ بەرهەمەکەم باشە هەردووکی. تێکستەکە ئیلهامی شتێکی هەبوو یان هەر خۆت نووسیت؟ چەنەمین تێکست بوو بینووسی؟ ڕاستی تێکستم زۆرە بەس ئەوەی کە کردوومە بە بەرهەم سیانە با بڵێین هەردوو بەرهەمەکەی تریش هەر تێکستی خۆمە و خۆشم ئاوازی بۆ دانێم عادەتەن من لەگەڵ ئەوەیا نیم بەڕاستی تێکست وەرگرم چکە حەزەکەم ئەو شتە ئیحساسی خۆم بێ و بەڕای من هونەرمەند و گۆرانیبێژ ئەبێ ئەبێ ئەو بەرهەمانەی کە ئیکا هەمووی ئیحساس و ئاهینی خۆی بێت بەداخەوە هەنێک جار کۆمەڵێ شتە بینیت لە کلیپی ئێستایا یان لە بەرهەمی ئێستایا کە بە جۆرێ لە جۆرەکان ئاوازەکەی وەرگرتووە چزانم بەس وتنەکەی بۆ ماوەتوانین کە جوو لێ بێ هەستەکەی چ فڵان هونەرمەندە ئەونە لەیەکچوونێکی زۆر هەیە من هەوڵم ماوە جیاواز بم شتەکان با بڵێ مۆرکێکی خۆمی پێوە بێت ئەوەیە بابتە. زۆر باش ئینجا هەرچەنە پرسیارەکەم لەوانەیە یەک تۆز تایبەت بێ بەس لەبەری پرسیارێکی ترم لە دوای ئەوە هەیە خۆت چ بابەتێکیانت خوێندووە واتە پەیمانگای هونەرە جوانەکان بەشی موزیکت خوێندووە بەشی شانۆت خوێندووە چونکە بەڕاستی لێرەیە ئەکتینەکەت دە ئەوەندەی گۆرانی تێکست و ئاوازەکە لێرە ئەکتی من هەستم کرد لەوانەیە وتم لەوانەیە بەشی شانۆت تەواو کردبێ. ڕاست ڕاستی من با بڵێن کۆلێژی ئیداری و اقتصادم تەواو کردووە لە هیچ بواری بابەتێک کارا زۆر نەمخوێنم جیاواز بەڵێ لەوانەی تر باشە. بەڵام خانەوادەیەکی هونەریمان هەیە خۆشبەختانە من برای ڕۆژگار محەمەدم ئەو هەم ئەکتەرێک و هەم گۆرانیبێژ و هەم هونەرمەندێکی ڕێزمان هەیە بەناوبانگە لێرەوە بۆی. بۆیە هەر ئەو شتانە وەرئەگیرێ یانی لە خانەوادەوە ئەو ئیحساسە تیا دروست ئەبێ بیزات ئەم بەرهەمە لە نەخۆشخانەی هیوا کراوە کە من زۆر زۆر سپاسیان بکەم لە ڕۆژێکا چوین ئێمە زۆر قەرەباڵغ بوو زۆر ماندوو بوون بەڵام ئەوان زۆر هاوکار بوون کە ئەچیتە ناو ئەو فەزای ئەوانەوانێ بەڕاستی یانی ئەچێتە ناختەوانێ من پڕ بەدڵ لە کاتی لێپسنەکە هەندێ جار دڵم پڕ ئەبوو چکە کە ئەچیتە ئەوێ کارەساتە بەڕاستی ڕاست بەڵێ. زۆرینەی خێزانەکان بەداخەوە ئەنی قورسایەکی زۆر زۆرە لەسەر ژیانیان بەڵێ. بە هیوای سەلامەتی بۆ هەریەکەیان و بۆ هیوایم ئەم کارەی کاکە ڕۆکانیش هیوایەکی تر بێت بۆ بەشێک لەو خێزانانەی کە توشبووی نەخۆشی شێرپەنجەیان هەیە جا بابەتی ڤیدیۆ کلیپ کردنەکە با بڵێم بیرۆکەی کێ بوو دوای ئەوەش لەگەڵەوەیە ئەو پەیامی کە هەیەی تەنها بۆ کەسانەیە کە توشبووی نەخۆشی شێرپەنجەن یاخود پەیامە بۆ کەسانی تریش؟ لە ڕاستیا پەیامەکە خۆی دڵنیاییە دڵنیاییە بۆ بۆ ئەوەی کە با بڵێین کەسێک هاوسەرەکەی یان خێزانەکەی یان برایەکی یان هەچ خوشکی ئەو کەسە. بەجێ ناهێڵێت و پشت و پەنایە بێت تا کۆتایی. یانی ناکرێ بڵێی بەس تەنها بۆ تووشبوویەکی نەخۆشخانەی هیوا نووسراوە ئەمە. نا بابەتەکە عامە، تێکستەکە عامە، بەڵام هەر هەڵبژاردنی سیناریۆکەی من ئەڵێم لە کاتی دانانی ئاوازەکەیا هەستم بە ئیحساسێکی زیاتر کرد وەک لەوەی کە من بە تەنیا بۆ بۆ شارێکی عاشقانە بنووسم یان شارێکی دڵنیای عاشقانە بنووسم. بۆیە فکرەکە خۆم بۆم هات بەڵام کاک ئاراس بە سوپاسەوانێ ئیتر ئەویش پلانەکانی داڕشت و ئەم بەرهەمە دروست بوو. ماندوو نەبی ئینجا خاوەنی سێ ڤیدیۆ کلیپی بەڵێ. چ جیاوازیەکە بینی لە بەینی کارەکانی خۆتا چونکە ستایلێکی هەستەکەم زۆر جیاوازت هەیە بۆ پێی بەڵێ. بکە من گوێم لە تەواوی بەرهەمەکان گرت بۆی بزانم ستایلێکە دۆزمەوە بەڵام نا هەریەکەیان ستایلێکی جیاواز بە خۆیەتی. ڕاستی بەرهەمی یەکەمم ئەکرێ بڵێم ئیشێ بوو هەر نەکراوە و جورئەت و غیرەتی ئەویست لەبەرئەوەی سێ جار پێکەنین لە گۆرانیەکەیا هەبوو لە حاڵەتێکا ئەوە بۆ جۆگر قورسە هەزمی بکات سەرەتا بەڵام ئەوە بزانین گۆرانی لە عالەمە ئەکرێ هەر شتێکی تیا بێ پێکەنین شتێکی ڕۆژانەی ژیانە ئەکرێ چۆن لە ڕۆژانەمانە هەیە لە گۆرانیە هەبێت ڕاستە. جا ئەو پێکەنینە گەر تەنز بێت یاخود پێکەنینێکی دڵخۆشی بێت من هەوڵمما لە بەرهەمی یەکەمما بوێرانە ئەو ئەو بەرهەمە بڵاو کەمەوە کە وەکو وتم خەڵکەکە زۆر زۆر پێی هەزم نەکرا لە بەرهەمی دووهەمما جیاوازیم دروست کرد لە تێکستەکەیا کە تێکستەکە بەناوی تۆش بوو تۆش بۆ معنایی کە چاوەڕێ ناکەی لە کەسێک جێت بێڵێ بەڵام جێت هێڵی تۆش بابەتی بەرهەمی دووەمم ئەو بوو بەرهەمی سێمیشم ئەو بوو بەڕێزت بینی هەمیشە هەوڵم ماوە جیاواز بێ شتەکان پەیامەکانم جیاواز بێ ئەو دەقەی کە دەستێمە قەڵەم و تێکستێکە نووسم ئیتر من بەڕاستیە چۆن فەزای خۆمەوانێ چاوەڕێ ئەوە نیم لە ڕاستیە خەڵک چی ئەڵێ بەم بەرهەمە بەدڵێتی بەدڵی نییە من دانانیشم با بڵێین بەرهەمێ بکەم گرنگ ئەوە بێ لام چەند کەسێ سناپی پێوە بکات و هەموو هەدەفەکەم ناوبانگ بێ من ئەو شتانی ئیحساسی منە ئەگەر ئیحساسی ڕۆکانیان بەم جۆرە بە دڵ بوو من خزمەتکاریانم من بەردەوام لە هەوڵی بەرهەمی تازەیا بم. بەرهەمەکانت زۆر تایبەتن سپاس جا با مەمنون. بپرسم بزانم ئەم تێکستە جوانانە ئەنووسیت؟ بەڵێ. هیچی پێشکەشی خانەوادەکەتەکەی ئەوانیش بیڵێنەوە کە ئەوانیش دەنگیان خۆشە بە تایبەت کاک ڕۆژگار یان نا هەمووی هەر بۆ خۆتن. ڕۆژگار خۆی هەر زۆر نووسەرێکی باشە یانی ئەکرێ بڵێم ئیلهامی نووسینم من لەوە بۆ هاتووە و پلانیش هەیە لەگەڵ ڕۆژگارا بەرهەممان هەبێ هەرچەنە ویستم بیکەم بە پرسیارێ بەس باش بوو خۆت هەرچەنە باست دوو کرد. ستایلی زۆر جیاوازە و بەڵام ئێمە لە هەوڵی ڕێگەیەکاین بۆ ئەوەی کۆی کەینەوە پێکەوە هەڵبەتە یەکتری هەردووکمان بچینە سەر دینی یەک تۆزێ. باشە تۆ هەموو کاتێک ئەڵێ ئەڵێ گەر تێکستەکانی خۆم نەبێت نایڵێم کەوایە بێ تێکستی ئەو بەرهەمەش خۆت بینوسی ئەوە قورسایەکی ترشت زیا کرد بۆ سەر شانی خۆت. ئاخر خۆی لە ڕاستیا من کە ئەڵێم تێکستەکان ئەبێ خۆم بینوسم ئەکرێ یانی ئەو بەشەی کە خۆم ئەیڵێم من بینوسم ئەو بەشەی کە خۆی ئەڵێ خۆی بینوسێ یان وەریگرێ بەڵام من ئیحساسم وایە کە تێکستێ بنووسم حەز یانی ئاوا نەبێ پێم ناکرێ بە ئاواز هی خۆم نەبێ. زۆر باشە کەواتە ئەمەش پڕۆژەیەکی نوێ بێ هیچ بەرهەمێکی تر هەیە ئێستا کاری لەسەر کەی تێکستەکەیت نووسیبێت یان تۆمارت کردبێت؟ بەڵێ لە ساڵی 2025 ئیشەڵا ساڵێکی پڕ هونەریە بێ بۆ من بەو هیوایە. لەبەرئەوەی ئێستا مەجالێکی باشترم هەیە هەم بۆ هونەر هەم بۆ تێکست چەند بەرهەمێک هەیە وە یەکێک لەوان وەکو وتم بەرهەمێکە ئیشەڵا لەوان لەگەڵ ڕۆژگاری برامە لە 2005 بڵاوی کەینەوە. 25. بەڵێ 25 ئەو دووە هەموو جارێ پەڕێنم. قەیناکە ئاساییە. ئەنجا بەرهەمێکی تری ئامادەم هەیە کە ئەوە تەواو بووە بەس کاری وێنەگرتنی ماوە ئیشەڵا ناڵێم ساڵێکی پڕ هونەرە بێت. با یەک تۆز نهێنی لەسەر ئەو بەرهەمە وەرگرم، بەرهەمەکە هەر ئەم ستایلانەیە یاخود ستایلی تۆزێ جیاوازترە؟ بەڵێ ستایلی پۆپە. پۆپە. گۆرانیەکە تەقریبەن گۆرانیەکی غەمگینانەیە با بڵێین نەرێنیانەیە جێهێشتن و ئەوەیە ئەرۆ. کاریگەری چیرۆکی کەسانی دەوروبەر بەسەر تۆ بۆ نووسینی تێکستەکان هەیە یاخود هەموویان لە ئیلهامی خۆتەوە تێکستەکان دروست ئەبن؟ تەبعەن هەنێکی هینی ژیانی خۆمە هەنێکیشی وەرێگیرێت بەڕاستی کە تۆ شتێکی باش یان خراپ لە عەشقا بێ لە هەر شتێکی ژیانا بێ لە کەسێکە بینی ئیلهامێکت بۆ دروست دەکا بۆ ئەوەی تێکستێ بنووسی. ئیتر جاری وایە ئەو جوانیە نیشتیمانە نیشتیمان وات ڕاستە. لێکا تێکستێ بنووسی. باشە لەگەڵ بە ئەنجام گەیاندنی با بڵێم یاخود بڵێم تەواوبوونی هەر بەرهەمێکە پەلەی ئەوەتە کە ڤیدیۆ کلیپی بۆ بکەی بۆی بچێتە ناو خەڵکەوە چونکە ئێستا بڵێین و نەڵێین سەردەمەکە سۆشیال میدیایە و سەردەمەکە زۆر زۆر خێرایە ڕاستە. ئەگەر بەرهەمێک ڤیدیۆ کلیپی بۆ نەکرێت ڕیکلامێکی باشی بۆ نەکرێت با بڵێم دوا ئەکەوێت یاخود بڵێم گوێگری کەمە بێت تۆ چەند ئەم بابەتە زۆر گرنگ نییە بەلاتەوە و گرنگ ئەوەیە کە چەند گوێگری ڕاستەقینە بۆ خۆت بەڵێ بدۆزیتەوە بەتەئکید. بەڵام تا چەند لە دوای تەواوبوونی بەرهەمەکانتەوە پەلەی ڤیدیۆ کلیپتە؟ ڕاستی پەلەم نییە خۆی زۆر زۆر هێواش بۆیە چون من نزیکەی ساڵ و نیوێکە دەستم پێکردووە سێ بەرهەمم کردووە یانی حەو هەشت مانگ بەرهەمێک باشە. زۆر نییە لە ڕاستیا بەڵام خۆی کێشەیەک هەیە لە مەسەلەی ڤیدیۆ کلیپ و سۆشیال میدیا و ئەوانەت باس کرد یەعنی ئێستا فەزاکە بە جۆرێکە بەرهەم زۆر زۆرە من هەموو جارێ ئەڵێم ئەوە نییە ئەم بابەتەی ئێستا و هونەرمەندی ئێستا کە گۆرانەکانی نامێنێتەوە بە تەنیا خراپی بەرهەمەکە بێ تۆ لەوانەیە لە ڕۆژێکا سەدان بەرهەمت هەبێ ئەی گوێگر بە جۆرێ لە جۆرەکان فریا ناکەوێ تاکو ئەها بەڵام لە سەردەمی پێشترا جەماعەتی جیلی کلاسیک با بڵێ چزانم لە لە ساڵێکا پێنج شەش بەرهەم نەبووە خەڵکەکە مەجبور بۆ بەر گوێی کەوێ مەجبور بۆ گوێی لێ بێ مەجبور بۆ لەبەری کات بۆیە من بەڕای من ئێستا سەردەمێکی باشە بۆ هونەر لەبەرئەوەی هەم ئەجیزەی باش هەیە هەم گۆرانی بێژی زۆر باش هەیە هەم ئیتر فەزای کامێرە و بێنە و بەردە هەمووی بەرەو پێش بەس چووە. بەداخەوە من لەگەڵ دەستکاری کردنی دەنگەکانا نیم ئەوەیان شتێکی باش نییە. بە تەئکید ئەوەیان هەر شتێ فێڵ بوو جوان نییە ڕاستە بەڵام وەکو ئەوەی کە بەرهەمی زۆر زۆر باش هەیە ئێستا ئەوەی کە قوتی مانەوەی زۆر نییە بابەتەکە زۆرییە ئیتر هەموو شتێک کە زۆر بوو لە ڕەواجیدا ئەبەزێ. باشە ئینجا بیرۆکەی ڤیدیۆ کلیپەکانت وەکو دوا پرسیارم هیچ کاتێ بیری خۆت یاخود بڵێم ئەو وێنایی کە تۆ لە کاتی نووسینی تێکستەکە ئەیکەیت و ئەو وێنایی کە لە کاتی دانانی ئاوازەکە بۆ بەرهەمەکانتی دانی چونکە تۆ خاوەنی سێ بەرهەمی هەرسێکیان لە ئاواز و با بڵێم تێکستی خۆتن هیچ بیرۆکەیەک زیادەکەی بۆ ڤیدیۆ کلیپەکان یاخود بڵێم بە دەرهێنەرەکە بڵێی لە کاتی دانانی تێکستەکە من ئەمە بە خەیاڵما هاتووە لە کاتی دانانی ئاوازەکە واتە بیرۆکەیەک هەیە کە تۆ زیادی کەی بۆ ناو ڤیدیۆ کلیپەکەت هیچ کاتێک وێنایەک یاخود نەخێر؟ خۆ لە ڕاستیا ئیتر ئەوەیان لە ئیشی من دەرئەچێ لەبەر ئەوەی دانانی سیناریۆ من ئەرێ توام با بڵێم بە عام بڵێم ئەمەیە لەگەڵ نەخۆشخانەی هیوا بێت شتەکەم ئاوا بێ ئیتر ئەوەی کە هەموو شتەکانی تر ڕێک ئەخا بەڕاستی ئەوە بێ کەسێکی شارەزا بێ من هەوڵێم کەمترین تەداخولیان بکەم لەبەرئەوەی عادەتەن هەر شتێک شارەزایی کەسەکە بۆ خۆی ڕاستە. کەسێکی ئیزعاج نیم بە کوردێکەی لە کاتی ئیشا بە جۆرێ لە جۆرەکان زۆر تەداخول کەم و شتەکە چکە تێگەیت یانی لێ ئەویش ئیحساسی هەیە لەوانەیە بۆم بەرهەمەی تۆ من ئەو ڕاستە. ئیحساسەیە و تێک بم. کەواتە سیناریۆکە چۆن دابنرێت بەو شێوەیە کار بەڵێ بەڵام لەسەر. فکرەکەی خۆم ئەیدەم زۆر جار بەڵام ئیتر با باقی بۆ ئەوان دانێم. زۆر باشە بەو هیوایەم کە لە ئایندەیەکی نزیکا هەم بەرهەمەکەت لەگەڵ کاک ڕۆژگار زۆر و هەم سپاس. بەرهەمە نوێیەکەشت بتوانین لە ڕێگەی کوردسات مەگەزینەوە ئێمە زۆر زۆر جارێکتر سپاس. گفتوگۆی لەسەر بکەینەوە زۆر زۆر سپاس زۆر بۆ سپاس بەڕێز مەمنون. ڕۆکان مەحمود گۆرانیبێژ کە میوانی بەڕێزی کوردسات سپاس. مەگەزین بووی دووبارە زۆر سپاس بەخێرهاتی بەڕێزی. زۆر سپاس بۆ تۆ.